کاک دکتۆر لە ئێستادا هەندێک لە ماڵەکان کەسێک ئەگرن بە کرێ بۆی کە کاری ماڵەوەیان بۆ بکات و مناڵەکانیان بۆ بەخێو کا ئەمە تا چەندێک کاریگەری خراپی هەیە لەسەر منداڵ لەسەر خێزان؟ لە ڕاستیا مناڵان هەتا تەمەنی دوانزە ساڵی وەکو پەڕەیەکی پاک وان هەر داب و نەریتێک هەر خوویەک هەر بیرکردنەوەیەک هەر قەناعەتێک هەر ڕەفتارێک هەبێ زۆر بە ئاسانی جێگیر ئەبێت هەر وەکو کوردەواری ئەڵێن خوویەک گرتێ بە شیری بەری نایەی بە پیری ئەم تەمەنی دوانزە ساڵە زۆر حەساسە ئەبێ دایک و باوک لە ژێر چاودێریەکی چڕا مناڵەکەی پەروەردە کا ئیلا یا لای مامۆستا بێت لە مەکتەب یا لای دایک و باوک بێت ئەگەر بچێتە ناو مناڵانی تریش ئەبێت دایک و باوک ئاگاداری بێت بەڵام کێشەکە لێرە ئەمە ئەوە دروستی ئەکات ئەو خزمەتگوزارانە کە لە کولتورێکی تر لە دینێکی تر لە دابونەریتێکی تر یەنە ناو ماڵەکە زۆرێک لەگەڵ مناڵەکان ئەمێننەوە تۆ ئاگات لێ نییە ڕەفتار و هەڵسوکەوت و قەناعەتەکانی ئەو ئەبێ بە بەشێک لە پەروەردەی مناڵەکە کەواتە خزمەتگوزارەکان زیاتر لە دایک و باوکەکان مناڵەکان پەروەردە ئەکەن کە دایک و باوکاکان ئەمە نازانن ئەمەش چی دروست دەکات وەختێ حاڵەتەکە دەرەچێت پەروەردەکە کاتێک نەتیجەکەی دەرەچێت کە مناڵەکان تەمەنیان گەشتۆتە 20 ساڵ و گەورە بوون دایک و باوکە نازانێت چی تیا چاندووە لەوێ دەرەچێت کە ئەبینێ هەموو ڕەفتارەکانی ئەو خەدامەیە بۆتە بە بەشێک لە قەناعەت و ڕەفتارەکانی مناڵەکە تازەش بە ئاسانی چا ناکرێتەوە. چیو بینیوە تا ئێستا ئەوەی کە هەبووبێت لە ئەنجامی پەروەردەی ئەو خەدامانە؟ لە ئەنجامی ئەوەوە بە تایبەتی لە وڵاتی ئێمە هێشتا تازەیە بەس بۆچی؟ چونکە ئەنجامی ئەوە لە دوای پانزە ساڵ دەرەکەوێت بەڵام لەو وڵاتانی کە خەدامە وەکو کلتورێکی لێ هاتووە وەکو وڵاتی لوبنان چیرۆکی زۆر سەیر و سەمەرە هەیە لە بواری ڕەوشتیە لە بواری بیرکردنەوە و قەناعەتەکانە لە بواری گۆڕینی دینە لە بواری هەڵسوکەوت و ڕەفتار ڕەفتار لەگەڵ گەورەکانە وای لێ هاتووە کە ئەم مناڵە بەو ئەبینی نوسخەیەک نییە لە دایک و باوکی نەک نوسخەیەک نییە لە سەتا هەشتای جیاوازە لە دایک و باوکی کە ئەوە کێشەیەکی کۆمەڵاتی گەورە دروست دەکاتەوە دوایی بۆ هاوسەرگیری ناتوانێت لەگەڵ کوڕ و کچی وڵاتەکەی خۆیان بگونجێت. واتە ئەمە سەرەکێشە بۆ هاوڕەگەزخوازی و ڕەگەزگۆڕین و ئەم بابەتانە ئەگەر بێت و چەند ساڵی تری بەدەمەوە بێت؟ لەو چیرۆکانەمان کەمتر بینیوە، بەڵام چیرۆکی ئەوەمان بینیوە کە دوایی بۆ هاوسەرگیری ناگونجێن لەگەڵ کەسەکەی بەرامبەرا، وەک بڵێی کەسێک پەروەردەی کردووە لە وڵاتێکی تر 80% کولتوور و دابونەریت و قەناعەتەکانی جیاوازە لە وڵاتی ئێمە، ئێ یانی نوسخەیەکی دروست کردووە لە وڵاتێکی دوور لە قاڕەیەکی تر لە کیشوەرێکی تر کە ئەو کوڕە یا ئەو کچە کە پەروەردە کراوە بۆ هاوسەرگیری لەگەڵ هاو تەمەنەکانی خۆیا لەگەڵ ڕەگەزی بەرامبەریا ناتوانێت بگونجێ و کێشەی جیابوونەوەی خێزانی زۆر لێ دروست دەبێت. تایبەت بە خێزان و پێکەوە ژیانی ژن و مێردان وەزعەکە چۆنە ئێستا؟ لە ڕاستیا هەر کەسێک کاتێک کە ئەیەوێت فێری شۆفێری ببێت زۆر بە ئاسایی ئەچێتە نووسینگەیەک کارامەییەکان وەرەگرێت بۆ ئەوەی کاتێ شۆفێری کرد تووشی کارەساتی دڵتەزێن و گەورە نەبێت. بەڵام شتێکمان هەیە لەوە گەورەتر کە کوڕ و کچەکانمان هاوسەرگیریەکەن کە موجازەفە بە ژیانی خۆیانەوە کەن شتێکی زۆر زۆر گەورە و مەسیریە 50 ساڵ بەیەکەوە ئەمێنەوە لەگەڵم هاوسەرەیە بەبێ هیچ ئەزموونێک دایک و باوکەکان کوڕ و کچەکانیان ئەخەنە ماڵی خۆیان بەبێ ئەوەی فێریان بکەن لەوەش کێشەتر ئەوەیە دایک و باوکەکان ئەزموونێکی خراپی شەڕ و ئاژاوەی بەینی خۆیانیان بە ڕەفتار پیشانی مناڵەکان ناوە ئەمە کێشەکە گەورەترەکا خۆ گەر نموونەیەکی جوانیشان پیشان نابن پێویستەکا ئەزموون لە ئەزمووندار وەرگریت پێویستە کات بە خول، بە ڕاهێنان، بە خەڵکی بە خەڵکێکی ڕاوێژکار لەو بوارەیا یا دایک و باوکێکی کارامە، ئەو کاراماییانەی کە پێویستە کا لەگەڵ ڕەگەزی بەرامبەرا هەڵسوکەوتی پێ بکەی فێر بیت یا لای دەروونناسەکان سایکۆلۆژیای کەسی بەرامبەر بناسیت بۆی لە کاتی گرفت و کێشەکانا بتوانی چۆن کێشەکان پچکۆلە کەیتەوە لێک تێنەگەیشتنەکان کەم کەیتەوە ئاوەدانی و هۆگری و خۆشەویستی لە بەینی هەردوو هاوسەرا زیاد کەن بەڵام ئەگەر بە نەزانی تێبکەون ئەو کاتە کارەسات ئەقەومێ. قسەکان ئێمە نەخۆشە یەک لەسەر یەک پرسیارم بۆ دروست ئەبێت. لە ئێستادا حاڵەتی دیکە هەیە وەکو باس لەوە کرد کە خیانەی زەوجی هەیە لە ناو هاوسەرانە ئەم بابەتانە وردە وردە سەری هەڵڵاوە خیانەی زەوجی بۆ چی ئەگەڕێتەوە؟ لە ڕاستیا خیانەی زەوجی بە پێی داتای ئاماری دادگاکان ڕێژەیەکی زۆر زۆر کەمە. بەڵام ئەگەر هەبێت ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە پەیوەندی پێشووتر لە پێش زەواجا کە هەبووبێت یان ئەم حاڵەتە لە کلتورەوە بۆی گوازرابێتەوە یا سۆشیال میدیا یا ئەوەتای ئەم کەسە بینیبێتی یا ئەوەتا لایەنێکی سۆزداری هەبێ پڕ نەکرابێتەوە ئەمە هۆکارن بۆ ئەوی کە خیانەی زەوجی بەڵام لەگەڵەوە ئاماری دادگاکان تا ئێستا پێمان ناڵێن کە ئەم ڕێژەیە لە ناو خێزانی کووردا ڕێژەیەکی زۆر بێ بەڵکو ڕێژەیەکی کەمە لە چاو ئەو ڕێژە خێزانی کە ئێمە هەمانە. خۆشحاڵیەوە کە وا بیستم. کاک دکتۆر لە ماوەکانی ڕابردووە بابەتێک زۆر زۆر گەرم بوو لە تۆڕە کۆمەڵایەتیەکانە باس لەوە کرا کە کە کۆرسی پەرە پێدان و قسەکردن لەگەڵ خۆت و ئاشکردنەوە و ئەم بابەتانە ئایا ئەمە پێویستە کە هەموو کەسی ئەمە بکات یاخود دەبێت کەسانی پسپۆر بیکا ئایا خەڵک عاجزە بێ لە خۆی؟ وەڵاهی من نازانم چونکە ئەو بابەتی کە جەنابت لە سۆشیال میدیا وروژێنراوە من زانیاریم زۆر لەسەری نییە بەڵام لەگەڵ ئەوەدام هەر کەسەو لە بواری پسپۆری ئەکادیمی لەگەڵ پسپۆری ئەزموونی یەک بگرێت ئنجا خەڵکەکان بچن بۆ لای ئەو جۆرە کەسانە ڕاوێژیان لێ وەربگرن بۆ ئەوەی کە چونکە ڕاوێژ وەرگرتن لە بواری دەروونی و کۆمەڵایەتی و خێزانییە وەک بڵێی دەست ئەخاتە ناوجەرگەی خێزانەکەت هەموو قسەیەک هەموو ڕەفتارێک هەموو هەڵسوکەوتێک ئەگەری هەیە وەکو دەرمانێکی هەڵە وابێ یەکسەر ژیانی خێزانەکە بفەوتێنێ لەبەرئەوە باش وایە هەتا خەڵکێکی تەواو پسپۆر شارەزا نەبیت کێشەی خێزانی، بابەتی خێزانی و دەروونی نەخەیتە بەردەست. سۆشیال میدیا یەک لەسەر یەک بە شان و باڵی خۆیان هەڵەیە خەڵک چۆن بیناسێتەوە بابەتە؟ خەڵکی پسپۆر و بە ئەزموون و بە توانا وازحە پێویستەکا بڕوانامە ئەکادیمیەکەی دیار بێت، پێویستەکا کەسێتیەکەی دیار بێت، پێویستەکا لەو بوارەیا خۆی سەلماندبێت، هەر ئەوە نا کەسێ توانی قسە بکات ئیتر خەڵک بچێ بۆ لای ئەبێ لێی بکۆڵیتەوە. چونکە خەڵک کاتێک کەللەی سەری هەڵئەگیرێت ناچێ بۆ لای نەشتەرگەرێک کە سەت پرسیاری دەربارە نەکردبێت. بۆ؟ چونکە ئەگەری هەیە ژیانی بکەوێتە مەترسییەوە. بەڵام لەو خەترتر ئەوەیە کە تۆ ژیانی خۆت و نهێنیەکانی خێزان و مناڵ و هەر هەمووی بخەیتە بەر دەستی کەسێک کە لەوانەیە پسپۆر نەبێت. لەبەرئەوە پرسیارکردن هەموو شتێ دەرەکەوێت. لە وڵاتی ئێمەیا ڕاستە خەڵک قسە ئەکات، بەڵام خۆ یەکسەر نابێت تۆ خۆتی بخەیتە بەردەست. لێکۆڵینەوەی دەربارە بکە، ئەو کاتە بۆت دەرەکەوێت کە کێ خاوەنی ئەزموونە و کێ خاوەنی بڕوانامەیە و کێ لە بوارەکەی خۆیان قسە ئەکات. یەکێک تر لەو شتانە ئەوەیە ئێمە کاتێک ئەچین بۆ لای دکتۆرێک ناچین بۆ لای دکتۆرێکی گشتی کە هەموو شتێکی لەبەر ئەگەر بمانێ بۆ گورچیلە چین بۆ لای دکتۆری گورچیلە هەتا لەناو دکتۆرەکانیشە لە بواری خێزانیشا بێ بچی بۆ لای کەسێک کە لە بواری خێزانیە قسە ئەکات. ناکرێ من لە بواری خێزانیا قسە ئەکەم و ئیتر خەڵکێک لە بواری دەروونیا شتم بۆ بێنێ هەر چارەسەری کەم و کات کەسێک لە بواری خوێندنا هەر چارەسەری کەم و کەسێکی تریش لە بواری بزنس و عەقاراتا بێ هەر چارەسەری بۆ بکەم و ئەوە متمانە لە دەست ئەدەیت. پسپۆڕی دەقیق ئێستا گرنگە ئەو کەسە بە چی ناسراوە تەنها لەو بوارە شتی بۆ بەریت ئەو کاتە ئەتوانی متمانەی پێ بکەیت و پێویستەکا ئەم متمانەیەش خۆی سەلماندبێت لە ناو کۆمەڵگادا ئنجا خۆتی بخەیتە بەردەست.